گەرچی کۆرۆنا زیانی زۆری بە ئابووری تەواوی جیان گەیاندووە و جوم و جۆڵە بازرگانیەکانی کەم کردۆتەوە، کەچی بە پێچەوانەوە قەبارەی ئاڵوگۆڕی بازرگانی نێوان وڵاتی ئەندەنوسیا و هەرێمی کوردستان زیادی کردووە. بازرگانەکان باس لەوە دەکەن لە ماوەی دروستبوونی کۆرۆنادا بە ملیۆنان دۆلار ئاڵوگۆڕی بازرگانیان کردووە لەگەڵ وڵاتی ئەندەنوسیا. زۆر زۆر گرنگە تازەبوونەوەی نوێبوونەوەیە، ناسینی کەسی تازەیە. ئێمە خۆمان لە بواری خواردەمەنی و کۆزمۆتیکا کارەکەین. پاش سەردانی ئەندەنوسیامان کە بۆ مەعرەزێک بۆ پیشانگایەک لەوێ توانیمان کۆمپانیای تازە ببینین و ئیشیان لەگەڵ بکەین. بەڕاستی لە دوای وڵاتی جمهوری ئیسلامی ئێران و تورکیا و سین چوارەم وڵاتە کەوا پەیوەندیشی دروست کردووە و ئاڵوگۆڕی بازرگانی زیاتر دەکرێت. یعنی ساڵانە بە ملیارێک دۆلار ئاڵوگۆڕی بازرگانی لەگەڵ ئەندەنوسیا ئەکرێ، کە زۆربەی لە بواری کۆزماتیک و خواردەمەنی کەوا دێتە ناو بازارەکانی هەرێمی کوردستان. ساڵانە کۆنفرانسی ئابووری لە وڵاتی ئەندەنوسیا بۆ بازرگانان و بەرپرسان بەڕێوە دەچێت تا ئاڵوگۆڕی بازرگانی زیاتر بکرێت. بەڵام ئەمساڵ لە ڕێگەی ڤیدیۆ کۆنفرانسەوە بازرگانانی هەردوو لە بیرۆکەی کاریان گۆڕیەوە. سەرکۆنسوڵی وڵاتی ئەندەنوسیا لە عێراق ئاماژەی بۆەوەدا کە لە هەوڵدان ژمارەیەک کارگە بهێنە هەرێمی کوردستان تا لەلایە کار بڕەخسێن و لەلایەکی دیکەوە بەرەمەکان بە کەمترین تێچوو بخرێنە بازارەکانەوە. ئەم دیدارەی ئەمڕۆ تایبێت بوو بە ئاڵوگۆڕی بازرگانی و پلاندانان بۆ سەرمایەگوزاری. بڕیارە گفتوگوی زیاتر لە نێوان ژووری بازرگانی سلێمانی و ئەندۆنیزیا بکرێت. هەردوو لاپەیان باشە سەردان یەکتر بکەن و ئاڵوگۆڕی زاریانەکان بکەن بە مەبەستی هێنانی چەندین کارگەی ئەندۆنیزیا بۆ کوردستان. زیاد لە 30 بازرگان لە سنووی پارێزگای سلێمانی لەگەڵ وڵاتی ئەندەنوسیا کاری بازرگانی دەکەن. هەموو ئەو خۆراک و کەلوپەلانەشی هاوردەی دەکەن دابەشی دەکەن بە هەموو ناوچەکانی عێراقدا. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.